بسم الله الرحمن الرحيم يوم لا ينفع مال ولا بنون بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله وسلم وبارك على سيدنا محمد وعلى اله واصحابه اجمعين ربنا لا تزغ قلوبنا بعد هديتنا وهب لنا من لدنك رحمه انك انت الوهاب دا کوم له خوي پروردگار تعاط عبادت هم لایک من بلڅو کرم خوی له قبول کاتو توفیق من به تو ان انشاء الله لو روز شوانیک ما وته لمانگی پیروز رمضان زیات روز زیاتر سلامت بو دلکان من دس خین مطمانه او آرام شي زیاتر دس خین بو وای به تو ان انشاء الله هەم تا کۆتایی ژیانمان لە دنیا و هەم انشاءله لاخرەت ئەوس سەلامەتە شەفاعتمان بکات لە ڕۆژی قیامەت و هەروها لە دنیا تووشی بەختەوەری و سەرکەوتترمانکات. بەڕێزان لە درێژەی باسەکەمان سەبارەت بە قەوی سەلیم سەلامەتی قەوی سەلییم و ئەوەیکە چۆن ئەو سەلامەتە زیاتر بکەین بەتیبەت لەو فەزاپڕ لە خیر ووبەرەکەتەی مانگی پیرۆزی ڕاممەزان، رژ ئەدەین بە باحثەکەمان سەبارەت بەوەی کە شتانێکەڕوووەکن لە دڵمان و ئەیانەوێت سلامەتەکەی بخەنەواتە خەر و ناحەزی درستکن لە درودررون ئەمانەوێت تشکقی لەسەر بازێک لە نکاتێک زۆر زۆر پێویستە انشله گەر د قەتیانتیاب بکەین دا سلاملامەتی قلمان زۆر زۆروانن تأسیری. باشيان يعني ببيت لا تقسيم قرآن وكو قلبي سليم متراوى قلبي ميتي من هيو وزياتر لوا قلبي مريزي هيا خوش قلبي ميت او ايكا شويني كبت شهوت و وكان قيادتو و جهلو کت جهل و نفامی و نزانی س دیارە سواری پات واتە ترکیبێک لە غافلات لەشهوت لە جهااللت ولا هاوا هەمویان ئەوون بە هۆی پك هاوردنی قەلبێکە مردووەواتە زیندونیە و خۆ متال هەررس او قەبانەی ئاماە پێدا ولا ئاياتی پ2 تا پ500 س بارەکەی حرج لە آەتەکە أه مفصلة فهمت وما أرسلنا من قبلك من رسول ولا نبيا درجة داب آية ك ودعي هرسق قلبك ما في وفرمد ليجعل ما يلقي الشيطان فتنة للذين في قلوبهم مرض دعي والقاسية قلوبهم أه شيطان نخوشي وفتنة خاتا ناو كورو دستيك كسانك دليان نخوشة ودعي والقاسية قلوبهم كسانك دليان قساوتي فيها كردوه وان الظالمين لفي شقاق معيد وصبرت بقلبي سهم واتى قلبي سليم لدرجة كان فرمي وليعلم الذين اوتوا العلم انه الحق من ربك فيؤمن به فتخبت له قلوبهم خباتي قلب واتى و وتوازع بشكل بياني نوعي او لو سلامتكا كنت قلت شيء او سلامتك يا قلبي يكابا قلبي سليب آياتنا ايتنا ب كرتي اماجه نخوش قلبي نخوش وات قلبي مريض قلبي ميت اواني قساوه قلبي اكن وزور زور زحمة تشار سر بكرد ما گرين كه خايفه في لطفي خاصيبك منات فانين درگا داركا طول فرمو انك لا تهدي من احببت ولكن الله يهدي من يشاء خوابوو قەلببی کە نەخۆشە و قەلبێکە قەساوەتی تیاکەوتووە و قەلبێکە سەلامەتی هەیە فتنەهایی جۆرە و جۆر ئەون بە سبببی ئەمیککە انسان تووشی ئا ئەو قەساوەتە وە پنا بەخواتووشی و نەخۆشیە دەروونیا بێت. ئەو فترانەمانەوی لەم هەڵقا ئاماژەیەکی تایبەتی پێبدەین بۆ ئەمەی لە بەر چااومان بێت فتنە بە کورتی کراون بە دوو بەش بەشێک لە فترەکان سەری انسان، وەکو هەداف خەررا دەدەن وە تووشی نەخۆشی فی ئەەکەنواتە شهات وە بەشێک لە فتنەکان دڵیئسان نەخۆشەخن، ئەو دڵی کە ئمە پێویستمانە هۆشییاری و چاودێری بکەین بۆمەی ئەو ئەگەر نخۆشی چە نەۆشیەکەی انشاءله بە لوتفوو کەرەمی خۆی پەڕۆگار لەو مانگە پیرۆزە چارە سەر بکەین وە فتنەی شهات و فتنەی شەهەوات دیارە لە شە هاتەواتەئسان تووشی دەردی سەرە بێت وە لە شەهاواەن سان تووشی دەردی دڵاوێت دیار ئەم تعبیلاتە لەوانەیە زۆر زۆر ئاسایی بێت لە جاما ئەڵینفلان کەس مەسەلاەن ماشینەکەی تووشی تەتصادف بوو ئەڵێ دەردی سەر بۆ دروست بوو یا مەسەلەن ئویم ساڵ ناخۆشیەک ناڕەحەتەک لە دڵیا دروزە بێت وەکوو دڵ پێچی ئەڵێ دڵ دەردم پیا کردی یا دەردی دڵم پیا کرد بەڵام دیارە ئێمە وەکو قستمان وهدفمان لە ئەو دەردی سەر و دەردی دڵ ئەمەنیەکە خەڵکی وەکوو ئەین ناسێت و پێچ وایە دەردەر و دەری دڵ من پێ وە هیچ کام لەوانە نە دەردی سەر نە دەردی دڵن چون چارە سەرییان زۆر زۆر ئاسانە ماشینەکەس ڕا بۆ لەی کەسێکە شارە زایە لە تعمیری ماشین خ چارەسەریکات دڵە دەردەکەیش تابیبێک پز شکێکی حاضق چارەسەرەکە بە عزمایش بە دەرمان دەرمانەکرێت ئەم دەردی سەر و دەردی دڵ لە ن تر و جۆرێکی ترەن ش بۆ هاات واتە لە بیر و بڕواوەشە هەوات لە سلوک و ڕفتار انسان وای ئەکات ئەگەر انسان شوێنیان بکەوێت تووشی دەردیەر و دەردی دڵ ئەوێ و پەنا بەخوا کەسایەتی انسانەکەوێتە زۆر زۆر خاتەر شخصەتی ایمانی انسان بەو دووشتە بەپەیە چون انسانی سەرێککە دڵیک ئەگەر ئەم سرە نەپارێزێت تووشیئسیجاام تووشی متمانە و ئارامشی فکریەبێت بە پێچوانە تووشی بۆبحران بێت وە لە دڵی چا تۆفانی شەهوات وای لێ نەکات کە زۆر تادی بێ بەلای وگوناهکردن بە تایبەت ووەکوامماجاان پێدا لە دەرسی رابردووە تاوانە دەرونیەکان بوون بە عادەتێک بۆی زۆر زۆر خەتنااک وەز یشک فتنەی شهات لەسەر و فتنەی شهوات لە دڵ وا ئەکا لەئنسانکەتر هێز و قوەتێکی بۆ نامینێت وەئیمانی بەڕاستیەکەوێتە خطر لەسەرەوە ساسە بۆ چارە سەرکردنی فتنەی شهات وە چارە سەرکردنی فتنەی شەهواتخوای پەر رگار دوودانە ڕێگەی باشی خوتە بەردەمی هەموو ئەهلی ئمانەگەر استفای لێ بکەن لەو ڕێگانە بە زور زور أساي أتوانن آه هم فتني شبهات لسر هم فتني شهوات لدل لابرن خوي لا قرانا آه قراني قرآن بيروزا أفرمد وجعلنا منهم أئمة يهدون بأمرنا لما صبروا وكانوا بآياتنا يوقنون على لناوی آه أو خلك إما إمامانك وتكسانك خلكي شونيان كون و وطبيعتي ان يبكن هل وجاردون او امامانه أه وكراون بإمام امام لبر اوي دودانه خاصلتي طيبتي امه يكِك صبر و يقين لما صبروا وكانوا باياتنا يوقنون وديار صبر الصبر كخوي پروردگار با اهل ايمان و با اهل ايمان و اهل تقوى سلاحي صبر بۆ مقابلە لەگەڵ شەهواتە وسلاحی یقین بۆ مقابلە لەگەڵ شوبهاتە ئەگەر انسان بوو بە ئەهلی یقین شبههات و فتنەی شهات کاری تێناکاتوە کاریگەری لەسەر نییە واگەر بوو بە ئەهلی سابرە فتنەی شەهوات ناتوانێت زۆر زۆر کاریگەری لەسری بێت وە دیارە ئەو مانگە پیرۆزەی کێمەتیاین بە شەوەکانی بەڕۆژەکانی کۆمەکوانەکەن بۆ ئەمەی صبر و یقین لە دڵەکانمان جێگیر بوون وه ئەگەر سەبر و یەقین لە دڵی ئەمەجێگیر بوو بەڕاستی سەلامەتی قەلبان تەزمینەبێت سەبر و یەقین ئێمە زۆر زۆر پێویستمان پێ هەیە مەرەزی شوبەهاتوە مەرەزی شەهوات ڕێگەی چارەسەرکردنییان سەبرا و یەقین لە ڕوانگەیەکی ترۆ ئەگەر بوانین بۆ ئا قەزیە و ئەو ناخۆشیەیە که شوبەهات لە سەر و شەوات لە دڵ دروستتی ئەەکەن، باحسی چۆنیەتی تەسکیی قەلبە وواتە تەسکیی دڵ لە قآانی پیرۆز وەکو ئاماجەمان پێدا لە دەی رابرردووەەوە زیاتر اینشڵ درێژێ پێدەێنە دەرسی داهاتوە خی پەروەردگار ختاب بە ئەهلی ئیمان لە ژنەکان و لە پیاوەکان لە ئاەتی سیسیویکی سوورێنم بارەکەی نور ئەفەرمێت قل المؤمنینەی غ و من اپساریهمم ویحفڵ و فروجەهممزای کە ئەسک لەم وعين ايا بطول با تفصيل اهل ايمان لجنة كان جعفر وقل للمؤمنات يغضن من ابصارهن ويحفظن فروجهن ولكوت اي هر دو ذلك تكا لهم ذلك ازكالهم قلب وتزكاة قلب محصول نتيجة دوشته يك غض بصر وتا كنترول كردني چاو وروانين مەجال نەدێن بە چاومان بۆ ئەمەی بۆ هەر شتێک و هەر کەسێک بڕوانێتوە لە ئەنجامە حفزی ناموس حفزی شافتەت و کەرامەتی انسانی لە درێژەی غەززی بەسرا قراری گرتووە لێرە متەوەجه هەبین کە غەززی بەسەروەکنترۆلی چاو لە حرامەکان سێدا نەفادەی زۆر زۆر گەورەی هەیە فدەسەرەکی واوەڵینیان بریت تێ لە حلاات و شیرینی ایمان چشتن و کله حدیث صحیح پیغمبر خوایچ آ ماجه پی دراوه که فرموی من من ترک شیئا لله اعوذ الله عز وجل خيرا منه هر کس الا بر خاطری خواگیان شتک بجی به اتوازی تعال باشتر لوی پی تقدیم کاتو با وز عیدات و دیاری چا و کله شعر فارسی چا رسم علن هران ان دیده بیند دل یاد چا بڕوانێ بۆ هەر شتێک ئەسەرەکەی سەریعموونعکەسێ لەسەر دڵ و ئاینەی دڵتەم ئەگرێت. وەختە ئاینەیش تەمیگررت واتە مکدرەر بوو ئیتر ناتوانێت حاقت ببینێت. لەسەر ئا ساسە ئەوەی کە ئاینەی دڵ تووشیتەم و مشببێت و وای لێ بکات کە ئەتر مکد بێت و نتوانی شتێکی تایا ببینیت ئیتر ئەم ئاوێنە ئاوینەیەکی بەکەکاتو نییە. فایدەی دووهەمینی غەزی بەسەر اافە بەرەوەی ە نسان لەزەتی شیرینی ایمان هەست پێات بریتە لەمەی دڵی نورانی ئەوێت و توشی فەراسەتەبێت فراسەت واتە زیرەەی تایبەتە ەبوشجعی رمانی ەێ لە نسانهای اهلیسەڵاح و لی دڵ فەرمێت مەن عەمرە ظاهره باتباعی سنة سێە اه خوی او دان کاتو به پیروی او شن کوتنی سنت پیغمبر خو علیه الصلاۃ والسلام و باطنه بدوام المراقبه و باطنه درودرونی خوی به مراقبت و زیاتر حاسکردم با چاوډری خوی پروردگار او دان کاتو وکف نفسه عن الشهوات و نفسي خوی به پار ازله شهوات ودوری خاطو غض بصره عن المحارم وبصری خوی به پار ازله حرام كان واعتاد أكل الحلال وخوي عَدَدَّ ذابة حلال خواردن لم تخطئ له فراسة هيك فراستك بخطا ناروا كوابو فراست واتزيرك واتا واتأميك انسان قوتي تشخيص في أبكابو حق باطل خير وشر وشبهات شبهات جورا و وشهوات بو شهوات تشخيص يعني بدات اه محتاجي أو تك انسان خوی پر ذله نظر حرام ولقران الایات حتے او پنځیسو مبارکه حجر هاتوه که ا فرمیت اعوذ بالله من الشیطان الرجیم ان فی ذلک الایات للمتوسمین و زور زور جوانی چله آیات دواتر وخت کوی پروردگار اهل ایمان لجنو پیاو دعو دکات بلک فرمانین په ادب می که غضی بصری ان په تو حفظ فرج کن او ته چاو یان کنټرول کنل دا توا شاكر دن با حرام و ناموسی خو پاریزم بدواوه الله نور السماوات والارض و مه بوین به صاحب شخصیتی نوراني او نورانيته لدلو دسبیاکا و جنسي جنسي عمله اگر انسان توفيقي او غظی بسری پهاکت خو تعال لو جنسه باشتری دزخات و فائده سه همین او اعافراسته او تک انسان أه به اهل سبات شجاعته استقامة خوي متعال يارمتي ادات با نصرتي تايبتي خوي عزتي في ادات چون بوتا اهلي عملي صالح وكو قرانا ما جاء ادات و من كان يريد العزه فلله العزه جميعا اليه يصعد الكلم الطيب والعمل الصالح يرفعه. جاكو ابو برهزان. زور زور ما في سفانا او مانغا هرشيلا فضيلتي ابلين هەرکەممان ووتوە ئەو فەزییلەکە کە بریتیا لە فەزیەتی دەستخستنی سەبر و یەقین بریتێ لە فەزییللەتی عززت لەو مانگە هەموو ئمکانات فاه هەم کراوە لای خوای پەرردگار بۆ ئەوەی ئێمە بووین بە بەندەیەکی نورانی بووین بە بەندەیەکی ڕبانانی وەکوو قڕآانە فەرمێک کوون و ڕەبانانیین ارکی سرشانی همو لایک مناوې ابوین باندې انسان های کی ربانی انسان های ک براستی او کو خواب خلقی اعمع اعفرینو بارک الله بخوی او تو وفرمید فتبارک الله احسن الخالقین اگر چا او دنیا او عالمي به همو جوانیا خلقاندوه بلم به هیڅ کملو خلقتہ بخوی اعفرینو بارک الله نل بخلقت انسان کا اگا دلی فتبارک الله احسن الخالقین زور زور جګی اویاکه ایمیج بوین به او مخلوقیک خویم تعال فخری زیات من په کاتو وله بارک الله بو او مخلوقیک خلقان من خلقاندومه او استعدادی په ما دا ودا وک خویم تعال توفیقی زیاترو زیاتره نصیبی همو اهلی ایمان بتای بدهوی بینری برزی او کاناله پیروزا کانالی اسوانیपयाم توفيقي زيار نصيبها مولايك بام ان شاء الله وين بابانديك اخو اجيان فخر من بارك الله بجبه خويلبر وجودي او اه مخلوقك واخر دعوانا ان الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمه الله وبركاته. بسم الله الرحمن الرحيم يوم لا ينفع مال ولا بنون